إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وزد وبارك على سيدنا وحبيبنا وقائدنا محمد وعلى آله وصحابته أجمعين. برایانی خۆشەویستم، سەلام و ڕەحمەت و بەرەکاتی خوای پەروەردگارتان لەسەر بێ. زۆر خۆم بە پێ خۆشحاڵە زانم کەوا لە خزمەتی بەڕێزتانە ئەمڕۆ لە بابەتێکە پێکەوە إن شاء الله بڕۆینە خزمەتی هەندێک لە ئەحادیثەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەربارەی فیتەن، دەربارەی ئەو فیتنانەی کە ڕووئەکاتە ئوممەتی ئیسلام و چۆنێتی مواجهەکردنی ئەو فیتنانە، یعنی ئینسانی مسوڵمان چۆن بتوانێ مواجهەی ئەو فیتنانە بکات کە لە ئاخر زەمانە کە پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم تەحذیری کردین لە ئاخر زەمانە ڕووئەکەنە ئوممەتی ئیسلام، ئێمە بتوانین چۆن مواجهەی بکەین. طبعا ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە، لەبەر گرنگی بابەتەکە پێغەمبەری خۆشەویست صلی اللە علیه وسلم ڕۆژێکیان لە دوای نوێژی بەیانی نەیەڵا ئەسحابەکانی هەڵسن و فەرمووی هەرچی کارتان هەیە ئەبێ ئەمڕۆ پەکی بخەن و گوێ بگرن بۆ ئەم بابەتە گرنگەی کە عەرزتان یەکەم. هەتا نوێژی نیوەڕۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم قسەی بۆ کردن. پاشان هەڵسان نوێژی نیوەڕۆیان کرد، دوای نوێژی نیوەڕۆ نەیەڵا هەڵسن هەتا نوێژی عەسر و پاشان نوێژی عەسریش هەتا نوێژی مەغریب. بەو شێوازە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەرچی بووە لە ژیانا و لە تاریخە لەو ڕۆژەوە کە دنیا دروست بووە هەتاوەکو ئاخر زەمان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕووداوەکان و ئەحداثەکانی بۆ ئەصحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم گێڕایەوە. ئەو صحابەیەی کە ئەو حەدیثەمان بۆ ئەگێڕێتەوە ئەفەرمێ لێمان هەبوو لە فەرمایشتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تێگەیشتین هەر یەکێ بە قەدەری خۆمان، هەر یەکێ چەنێ خوا پێی بەخشیوین، بەڵام هیچ نەبا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆمانی باس نەکات تا کۆتا زەمەن. و لەبارەی ئەو فیتنانەوە کە ڕوو ئەکاتە ئیسلام و موسڵمانان، پێغەمبەری خۆشەویست صلی اللە علیە وسلم زیاد لە 150 حەدیث بەسەرەوە، یەعنی توانی ژمارەکەی بگەینیتە نزیکەی 170 حەدیثی صحیحی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەو بارەوە هاتووە بە دوور و درێژی لە زۆرێک لە ئەصحابەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە باس لەو نیشانە و لەو ڕووداوانە ئەکا کە لە داهاتووە ڕوو ئەکاتە موسوڵمانان و ئوممەتی ئیسلام. ئەوەی کە من حەزم کرد ئەمڕۆ عەرزتانی بکەم هەندێک لەو حەدیثانە، چەند حەدیثێک عەرزی جەنابتان ئەکەم و پاشان ئێمە چی بکەین و چی لەسەرمان پێویستە وەکو موسوڵمان بەرامبەر بە ئەم شتانەی کە ئەم ڕووداوانەی کە دێنە پێش و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئاماژەی پێکردووە، هەندێکی هاتووە، هەندێکی لە ناویا ئەژین و هەندێکی لە داهاتوویشا لەوانەیە ڕوومان تێبکا. لەو حەدیثانە حەدیثی حوذەیفەی کوڕی یەمانە خوای لێ ڕازی بێت ئەفەرمێ، خەڵکی لە سەردەمی پێغەمبەرا صلی اللە علیه وسلم پرسیاریان لەبارەی خێرەوە ئەکرد، كانوا يسألون النبي صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم عن الخير وكنت أسأله عن الشر مخافة أن يدركني. یەعنی خەڵکی پرسیاری خێریان ئەکرد لە داهاتووە چی ئەبێ، بەڵام من ئەترسام نەوەک تووشم ببێ، پرسیاری شەڕم لە پێغەمبەر ئەکرد صلی اللە علیە وسلم کە لە داهاتووە چی شتێکی شەڕ دێت. وتم ئەی پێغەمبەری خوا ئێمە لە نەفامی و جاهیلیەتا بووین، لە شەڕ و خراپەیا بووین، خوای تەعالا ئەم خێرە گەورەیەی ئیسلامی هێنا و هیدایەتی داین، ئایا لە دوای ئەم خێرە شەڕی تر هەیە؟ یانی خراپە و شەڕی تر هەیە ڕوومان تێ بکا؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی بەڵێ. وتم ئەی پێغەمبەری خوا لە دوای ئەو شەڕە خێری تر دێت؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی بەڵێ، بەڵام هەندێک تەم و مژی تیایە، وفیه دخن. وتم ئەی پێغەمبەری خوا دەخەنەکەی چییە، تم و مژەکەی چییە؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، قوم یهدون بغیر هدی تعرفون منهم وتنکرون و تعرف منهم وتنکر، یانی قەومێک دێن لەسەر ڕێبازی من ناچن، یانی دیارە خۆیان موسوڵمانن بەڵام لە هەندێ شتە لەسەر ڕێبازی من ناچن، شتی چاکیانیش لێ ئەبینن شتی خراپیشیان لێ ئەبینن. وتم ئەی پێغەمبەری خوا لە پاش ئەو خێرە شەڕی تر هەیە؟ فەرمووی بەڵێ، نعم دعاة علی ابواب جهنم من اجابهم الیها قذفوه فیها. فەرمووی، خەڵکانێک هەن بانگی خەڵکی ئەکەن لەسەر دەرگاکانی جەهەنم ڕاوەستاون بانگی خەڵکی ئەکەن هەر کەسێ وەڵامیان باتەوە لەگەڵیان ئەچێتە ناو جەهەنمەوە. وتم، ئەی پێغەمبەری خوا وەسفی ئەوانەمان بۆ بکە یەعنی بزانم چۆنن تا بیان ناسینەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، هم من جلدتنا ویتکلمون بألسنتنا. خەڵکانێکن لە خۆمان، لە عەشرەت و بنەماڵەکانی خۆمان بە زمانی خۆشمان قسە ئەکەن. ئەڵێ حوزەیفە ئەفەرمێ وتم ئەی پێغەمبەری خوا فما تأمرنی إن أدركني ذلك چی ئەمرێکم پێ ئەکەی ئەگەر ئەو ڕۆژە هاتە سەری منا؟ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی تلزم جماعة المسلمین وإمامهم فەرمووی دەست بگرە کۆمەڵی مسوڵمانانەوە وە دەست بگرە بە پێشەوای موسڵمانانەوە. ئەڵێ وتم ئەی پێغەمبەری خوا ئەی ئەگەر لەو ڕۆژە موسڵمانان نە جەماعەتیان بوو نە ئیمام و پێشەوایان بوو، یانی حوذەیفە حەزی کردووە هەموو شتەکانی بۆ ڕوون ببێتەوە، فەرمووی فاعتزل تلک الفرق کلها ولو ان تعض باصل شجرە، فەرمووی واز لە هەموو ئەو فیرقە گومڕابووانە کە خەڵک بانگ ئەکەن بۆ ئاگری جەهەنم، کە لەسەر دەرگاکانی جەهەنم وەستاون خەڵک لە ئیسلام و لە عەقیدەی سەحیحی ئیسلام دوورەخەنەوە، تۆ وازیان لێ بێنە و پشتیان لێ هەڵبکە، ئەگەر هیچت دەست نەکەوێ دارێک نەبێ قەپی پیا بکە حەتا ئەمری، بەڵام شوێنی ئەوانە مەکەوە. ئەم حەدیثە تەبعەن لە صحیحی بوخاریە هاتووە. هەروەها عامری کوڕی سەعدی کوڕی ئەبی وەقاص لە باوکیەوە ئەیگێڕێتەوە بۆمان ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕۆژێکیان لە بەرزایەکانی مەدینەوە هاتەوە هاتە مزگەوتی بەنی معاویە لەوێ دوو ڕکات نوێژی کرد ئێمەش لەگەڵیان نوێژمان کرد پاشان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر دوعای کرد و پاڕایەوە ڕووی کردە ئێمە فەرمووی، خوای تەعالا سێ سێ داوام کردووە لە خوای تەعالا، سێ دوعام لە خوای داوام لە خوای گەورە کرد، خوای تەعالا دوانی وەڵام دامەوە، یەکێکی وەڵام نەدامەوە. یەکەمیان ئەوە بوو داوام کرد لە خوای تەعالا کەوا ئوممەتەکەم بە عەزابێکی گشتگیری لەناو نەبا. وەڵامی دامەوە. پاشان داوام کرد کە خوای تەعالا بە غەرەق و بە تیاچوون یانی بە خنکاندن ئوممەتەکەم لەناو نەبا، وەڵامی دامەوە. بەڵام داوام لێ کرد ئوممەتەکەم لە ناو یەکا تەفریقە و دووبەرەکی نەکەن، لەسەر ئەمەیان خوای تەعالا وەڵامی نەدامەوە. حەدیثێکی ترمان هەیە کە عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص ئەیگێڕێتەوە ئەفەرمێ، لە کاتێک کە کاتێ باسی فیتەن کرا فەرمووی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی اذا رأیتم الناس قد مرجت عهودهم وخفت اماناتهم وكانوا هكذا دەستی کردە ناو دەستێکا پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی ئەگەر خەڵکیتان بینی عەهد و پەیمان نەما ئەمانەت نەپارێزرا خەڵک چووە ناو یەکا یەعنی لە قەرەباڵخی و لە بێ ئەمانەتیە خەڵک تێکەڵ و پێکەڵ بوو بوو یعنی هەموو شتەکان تێکەڵ بوو ئەگەر بینیتان ئەوە ئیتر چاوەڕوانی قیامەت بکەن یان چاوەڕ یان ئیتر ئەوە یەکێکە لە عەلاماتەکانی قیامەت. ئەڵێ منیش پرسیارم کردم ئەی پێغەمبەری خوا ئەگەر حاڵەتێکی لەو شێوازە هات و ڕوویدا من چی بکەم باشە؟ یعنی لە حاڵەتی فیتنە یعنی گەشتینە ئاخر زەمان هەموو شتەکان کۆتایی پێ هات یەعنی شتە چاکەکان نەما خەڵک هەمووی ڕوو کردە خراپە ئایا یەعنی من شتێکەڵیان ببم ئەگەر حاڵەتێکی وا ڕووی دا و من تیایا بووم پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی نا تێکەڵیان مەبە الزم بیتک واملک علیک لسانک وخذ بما تعرف ودع ما تنکر وعلیک بامرک بامر خاصة نفسک ودع عنک امر امر العامە فەرمووی زوانی لە ماڵەکەی خۆی هەڵدە کەم کەمترین حاڵەت دەرچیتە دەرەوە زیاتر لە ماڵی خۆتا بی هەوڵ بدە. زمانت بگرە تێکەڵی خەڵکی مەکە لە هەموو خراپەیەکا کە هەن کە ئەی کە ئەیڵێن هەموو ئەخبارێک هەموو هەواڵێک کە بڵاوێکەنەوە تۆیش وەکو ئەوان بی و هەرچی چاکە هەیە لەسەری بەردەوام بە و هەرچی خراپە هەیە خۆتی لێ بە دوور بگرە و لەو حاڵەتانە زیاتر ئینسان خەریکی نەفسی خۆی بێ ئەگەر زانی ناتوانێت چا خەڵکی هەموو چاک بکا ئەمە دیارە ئەمە لە کۆتایەکانی ژیانایە کۆتایەکانی دنیایە کە خراپە تەواو زاڵ ئەبێ. ئەمجا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەوێیا طبعا ئەحادیثی تر ڕیوایەتی تری ئەم حەدیثە هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ ئەملک علیک لسانک ولیسعک بیتک وابکی علی خطیئتک یعنی ئینسان زیاتر خەریکی خۆی بێ ئیسلاحی خۆی بێ چونکە ئەگەر تۆ خۆت تیاچووی ناتوانی خەڵک ئیسلاح بکەی و هەروەها لەو بارەوە ئەحادیثی تر زۆر هاتووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یەکێکی تر لەوانە ئەفەرمێ زەمانێ دێتە سەر خەڵکا یأتی علی الناس زمان لا یبالی المرء ما اخذ منه امن حلال امن الحلال ام من الحرام ئەفەرمێ زەمانێ دێتە سەرە خەڵکی وای پێ دێ کێشە نیە لەلای بەس پارە دەرکە ئیتر لە حەڵاڵ بێ یا لە حەرام لە ڕێگای حەڵاڵ بێ یا لە ڕێگای حەرام بەس موهیم ئەوەیە پارە دەرکە ئەمیش لە بوخاریا هاتووە حەدیثێکی ترمان لە موسلیما هاتووە ئەمیش باسی فیتنەیەکی تر لە فیتنەکانی ئەو زەمانانە ئەکا کە دێت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێت دنیا سەوز و شیرینە جوانە سەرنجی خەڵک ڕائەکێشێ وە خوای تەعالاش ئێوەی کردۆتە خەلیفە لەسەر ئەم زەویە تا بزانێت چۆن کارەکەن جا لە ئەخیرا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموێ فاتقوا الدنیا واتقوا النساء ئەفەرموێ خۆتان بپارێزن لە فیتنەکانی دونیا لە زەرەق و بەرەقەکانی دونیا واتان پێ نەکا هەڵتان خەڵەتێنێ لە ڕێبازی خوا لاتاندا وە خۆتان بپارێزن لەوەی کەوا شوێنی حەرام بکەون لە مەسئەلەی ئافرەتە دیارە فیتنەی زەرەق و بەرەقی دونیا لە کۆتایی زەمانە خەڵکێکی زۆر ئەخەڵەتێنێ و هەروەها فیتنەی ئافرەت کە دوژمنان لەو سەردەمانە بەکارێ تێرن بۆ ئەوەی خەڵک بخەڵەتێنن، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی خۆتان بپارێزن لەو دوانە ئاگاتان لێی بێ، فان اول فتنە بنی اسرائیل یەکەم فیتنەی بەنی ئیسرائیل ئەفەرموێ کانت فی النساء. هەروەها پێغەمبەری خۆشەویست صلی اللە علیە وسلم لە حەدیثی ئیمامی مسلمە ئەیگەڕێتەوە ئەفەرمێ إنها ستكون فتنة يكون المضطجع فيها خير من الجالس ئەفەرمێ فیتنەی وا دێ ڕوئەکاتە مسوڵمانان ئەو کەسە ڕاکشاوە لەو کەسە باشترە یعنی لەو کاتەی لە کاتی فیتنەکە ڕاکشابێ لەو کەسە باشترە کە دانیشتبێ ئەوەی کە دانیشتبێ لەو کەسە باشترە کە ڕاوەستابێ ئەوەی کە ڕاوەستابێ لەو کەسە باشترە کە لەگەڵ فیتنەکەیا ڕێ ئەکا ئەڕوا، ئەوەی کە ڕێ ئەکا لەگەڵیا بە هێواش بە ڕێکردنێکی ئاسایی لەوە باشترە کەوا بە ڕاکردن کەوتۆتە شوێنی فیتنەکە. هەروەها پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ، بادروا بالاعمال فتنا کقطع اللیل المظلم، ئەفەرمێ پێش ئەوەی هەندێ فیتنە دێتە سەرا کەوا ئینسان تاریکیە دێنێتە سەر خەڵکا خەڵک حەق و ناحەقی لێ تێکەڵ ئەبێ ئەفەرمێ ئێوە کردەوەی چاک بکەن ئێوە پێشا خۆتان ئامادە بکەن یەعنی استعداد بادروا یەعنی بۆ ئەوەیە کە تۆ هەوڵدە لە دینەکەت شارەزاییت هەبێ، هەوڵدە خۆت قایم کە، ماڵ و مناڵی خۆت توند و تۆڵ بکە پێش ئەوەی ئەو فیتنانە بێنە پێش و بێنە سەرا. جا ئەفەرمێ فیتنەکە چۆنە؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ یصبح الرجل مؤمنا ویمسی کافرا. سبحان اللە یەعنی کابرا بەیانی مسوڵمانە ئێوارە دێتە سەرا هەڵگەڕاوەتەوە، ئێوارە مسوڵمانە بەیانی دێتە سەرا هەڵگەڕاوەتەوە. یبیع دینه بعرض من الدنیا، دینەکەی ئەفرۆشێ بە دنیایەکی کەم، یەعنی لەبەر پارەیەکی پارەو پولێکی کەم ئامادەیە واز لە دینەکەی بێنێ، ئامادەیە یەعنی واز لە دینەکەی چۆنە؟ یەعنی ئەوەی دین داوای لێکا نایکا لەبەر خاتری پارە دین ئەفرۆشێ. لە حەدیثێکی ترا پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمێ زەمانە نزیک ئەبێتەوە، یتقارب الزمان، ئەفەرمێ زەمانە نزیک ئەبێتەوە، یەعنی شتە دوورەکان نزیک ئەبێتەوە. کابرا بە ماوەیەکی کەم ئەتوانێ لەگەڵ ئەو پەڕی دنیایا قسە بکا، کابرا بە ماوەیەکی کەم لە ئەو پەڕی دنیاوە ئەتوانێ بگا بە ئەم پەڕی دنیا، کابرا لە ماوەیەکی کەما بازرگانی لەگەڵ صینا ئەکا. لەگەڵ ئەم لاو ئەولای دونیایا ئەکا لە ماوەیەکی کەما، یتقارب الزمان، یەکێ لە مەعناکانی ئەوەیە، وینقص العمل، کردەوە کەم ئەبێتەوە، یان بە مەعنای ئەوە تێ ئیش و کار کەم ئەبێتەوە. یانی ئیش و کار لەناو خەڵکا نامێنێ. ویلقی الشح، ڕەزیلی و پیسکەیی زیاد ئەکا. ویکثر الهرج، هەرجیش زیاد ئەکا. وتیان ئەی پێغەمبەری خوا هەرج چییە؟ فەرمووی کوشتن، کوشتار. ئەمە تەبعەن لە ڕیوایەتەکەی موسلیم، تەبعەن ئەمە لە بوخاری موسلیمە هەیە ئەم حەدیثە، لە ڕیوایەتەکەی موسلیمە ئەفەرمێ ئەفەرمێ ويقبض العلم، ئەفەرمێ علم نامێنێ، بەس لە ڕیوایەتەکەی بوخاریە ئەفەرمێ وينقص العمل، یعنی کردەوە نامێنێ یان کار نامێنێ، یعنی ئەو فەرقەی هەیە. لە حەدیثێکی تری ئیمامی موسلمە ئەبو هورەیرە ئەیگێڕێتەوە بمان ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمێ سوێنە خوا ئەفەرمێ بەو زاتەی نەفسی منی بەدەسە دنیا تێپەڕ ناکا تا زەمانێ دێتە سەرا ئەمنە کوشتارەکە کوشتارێک یعنی کوشتار و هەرەج و مەرەجێکی تیا پەیا ئەبێ تاوەکو نە بکوژ ئەزانێ بۆ کابرا ئەکوژێ نە کوژراویش ئەزانێ بۆ ئەکوژرێ. یەعنی هۆکار یەعنی نازانن لەبەر چی ئەکوژرێت کابرا کە ئەڕوا خۆی ئەداتە کوشت نازانێ بۆ ئەکوژرێ کابراش کە ئەیکوژێ نازانێ بۆ ئەیکوژێ. طبعا پێغەمبەر صلی اللە علیه وسلم لە کۆتایی حەدیثەکە ئەفەرمێ بکوژ و کوژراو لە ئاگری جەهەنمان ئەو کاتە یعنی کوژراوەکە و بکوژەکەش لە ئاگری جەهەنمان. لە حەدیثێکی ترا طبعا ئەم حەدیثە بە تایبەتی ئەم حەدیثە من زۆر سەرنجی ڕاکێشام. لە حەدیثێکی ترا صحابەیەک ئەیگەڕێتەوە مستەوردی قوڕەیشیە ئەفەرمێ لە لای عەمری کوڕی عاسا فەرمووی قیامەت هەڵناسێ تا ڕۆم یعنی ئەوروپا نەبن بە زۆرینەی خەڵک یعنی لە کاتی قیامەتا ئەوروپا لە هەمووی زۆرترە یانی قەسدی غەرب وڵاتانی غەرب ئەوانەی کە دیانەتی مەسیحیان هەیە پێیان وترا ڕۆم ئەو کاتە لە هەموو خەڵک زیاترن. ئەڵێ عەمری کوڕی عاس فەرمووی بزانە چی ئەڵێی، یانی ئەم قسە تۆزێک وەکو بڵێی هینە تۆ ئاگات لێ بێ تۆ ئەڵێی چی؟ ئەفەرمێ ئاگام لە چی بێ بەخوا گوێم لە پێغەمبەری خوا بوو ئایفەرموو صلی اللە علیە وسلم. ئەڵێ جا عەمر ئەفەرمێ ئەگەر وابێ کە پێغەمبەر فەرموویەتی ئەمە لەبەر ئەوەیە کە ئەوان خاوەنی چوار سیفەتن یەعنی ڕۆمەکان خاوەنی چوار سیفەتن زۆر زۆر مهمە ئەمە یەکەمیان ئەوان لە أحلم الناس إنهم لە أحلم الناس یەعنی نەرمونیانترین کەس ئەوانن. یانی بۆیە ئەبنە زۆربەی خەڵکی لەو سەردەمە لە کاتی فیتنەیە انهم لأحلم الناس عند الفتنە یانی لە کاتێکا کە دنیا فیتنەی تێ ناکەوێ ئەوان نەرمونیانترین کەسن زۆر بە نەرمونیانی بە لەسەرخۆیی ئەچنە ناو فیتنەوە یانی زوو پێیان ناخلسکێ ئەوە یەک. وأسرعهم إفاقة بعد مصیبە لە دوای هەموو موسیبەتێک ئەوان لە هەموو کەس زیاتر فریای خۆیان ئەکەون، خێراتر فریای خۆیان ئەکەون. ئیسە خەڵک هەیە کاتێ موسیبەتێکی لێ ئەقەومێ، من پیاوێک ئەناسم برادەرێک خێزانەکەی وەفاتی کرد، پیاوێک بوو قایمقامی شارێک بوو، یانی پیاوێکی ئاسایی نەبوو، بەڵام کە خێزانەکەی مردووە سێ ساڵە چوار ساڵە تەقریبەن سێ بۆ چوار ئەو کابرایە تێکەڵ بە خەڵک نابێ، یانی هەر ڕۆخا. لە دوای مردنی خێزانەکەی ڕۆخا. بەس خەڵکیش هەیە توشی فیتنەیەک ئەبێ گەورەترین موسیبەتی لێ ئەقەومێ پاش ماوەیەکی کەم دێتە هۆشی خۆی بۆ نمونە دکتۆر سەلمان عۆدە خوای تەعالا تەمەنی درێژکا لەم ماوانە توشی حادیثەیەک بوو عالمێکی مسوڵمانی سعودیە توشی حادیثەیەک بوو خێزانەکەی خێزان و مناڵەکانی بە یەک جار سێ و چوار کەس لە عایلەکەی تیا چوون بەڵام گشتی هەفتەیەکی نەبرد باوەڕکە دوو سێ ڕۆژێکی دوای ئەوە ئیتر هەم وەکو جاران کار و چالاکی خۆی دەعوە و بانگەوازی خۆی بەردەوام بوو لەسەری یعنی ئەمە سیفەتێکی زۆر جوانە لە ئینسانە هەبێ سیفەتێکی تر کە لە ئەوانە هەیە فەرمووی چوار سیفەتیان تایە و أوشكهم كرة بعد فرة یەعنی لە شەڕ و جەنگا کاتێک ڕائەکەن یەعنی ئەشکێن زوو خۆیان ئەگرنەوە یەعنی لە دوای شەڕەکە لە دوای ڕاکردنەکە زوو خۆیان ئەگرنەوە. وخیرهم لمسکین ویتیم وضعیف سیفەتی چوارەم باشترین کەسن بۆ یەتیم بۆ هەژار بۆ کەسی لاواز. تۆ سەیرکە ئەم سیفەتانە سبحان اللە لە ئەوانە هەیە لایەزال زۆر هەیە. یانی ئەلم ماوە بینیم لە کورتە ڤیدۆیەکا پیاوێکی مسوڵمان ئەیەوێت وەکو تەمثیلێک یانی کورتە ڤیدۆیەک دەرەکات دەربارەی مەسئلەیەک. دشداشەیەک عەرەبی ئەکاتە بەر و کڵاوێک و لەناو جەرگەی وڵاتێکی ئەوروپیا دانشتووە سواڵ ئەکا. سەیرەکەی ئەو ئەوروپیانە کە زۆر مسوڵمان لە مسوڵمان ترسێنراون بەڵام لەگەڵ ئەوەشا بە کۆمەڵ یارمەتی ئەدەن. دەسڕێکی داخستووە بە کۆمەڵ یارمەتی ئەدەن یەعنی بەزەیان بە فەقیر و هەژارا زۆر دێتەوە لا یزال یەعنی. پێنجەم سیفەت کە عەمری کوڕی عاص ئەفەرمێ فەرمووی چوار سیفەتیان تیایە بەڵام ئەفەرمێ پێنجەم شت وخامسە حسنە جمیلە ئەڵێ پێنجەم خاڵیان شتێکی زۆر جوان و وەکو ڕێکوپێکە لە ئەوانە کە هەیە وامنعهم من ظلم الملوک ئەوان لە هەموو کەس زیاتر نایەڵن مەلیکەکانیان ستەم بکا. و بالفعل ئیستا ئەیبینین لەو وڵاتانە ستەم قبوڵ ناکرێت ناهێڵن پاشا و دەسڵاتدارەکانیان ستەم بکات. لە حەدیثی ترا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ قیامەت هەڵناسێ تا ئەوەنە پارەز ئەمە هەم حەدیثانە طبعا حەدیثەکانی فیتنەی قیامەت بڕێکی مژدە بەخشە بڕێکیشی ترسێنەرە ئەوان طبعا دنیا طبیعەتی وایە ململانێی بەینی حەق و باتڵ بەردەوام ئەمێنێ ئەمە سوننەتی خوایە براینە ئەم ئەرز و کەونە هی خوایە خوای تەعالا وا دروستی کردووە ململانێی حەق و باتڵ تا قیامەت هەم حەقیش ئەمێنێ هەم باتڵیش ئەمێنێ حەق و ناحەق هەر ئەمێنن هەتا قیامەت یەعنی هیچ کاتێ ناحەق ناتوانێ حەق لەناو بەرێ و ناحەقیش هەر ئەمێنێت بۆ ئیمتیحان کردنی موسڵمانان دونیا دا شوێنی حەسانەوە نیە شوێنی ئیسراحەت نیە شوێنی تاقی کردنەوەیە وە خوای تەعالاش لە قورئانا فەرموێ ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات ئەمە هەمووی تاقی کردنەوەکانە وبشر الصابرین. وە مژدە بەو کەسانەی بەو کەسانە بە کە ئارام ئەگرن سەر ئەکەون لەم تاقیکردنەوانە جا لەم ئیمتیحان و تاقیکردنەوانەی کە کە باسێکەین ئیتر هەر لەم دنیایە بەردەوام لە ماوەی سەد ساڵە ئیسا ئەم پیاوە بەڕێزانەی کە تەمەنیان گەورەیە هەر لە تەمەنی ئەوانە جاری وا بووە ئیسلام وا کز بووە خەڵک بەزەی بە موسڵمان هاتووە هەر لەم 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 ساڵانەی پێشوو جاری وایش هەبووە ئەمەنە موسڵمان زۆر ئەبێ ئەڵێ وەڵاهی وا بڕوا ئیتر کەس نامێنێ نوێژ نەکا بەڵام دوای ئەوە هەم کزیەک ڕوئەدا ئەمە سوننەنی ئیلاهیە یەعنی خوای گەورە یەکێک لە سوننەتەکانی ئاوایە بۆ تاقیکردنەوەی عەبدەکانی جا یەکێک لەو مژدانەی کە پێغەمبەر ئەیدا صلی اللە علیە وسلم ئەفەرمێ قیامەت هەڵناسێ تا ئەوەنە پارە زۆر ئەبێ یعنی ئەوەنە ئیسلام و حوکمی ئیسلام حوکمێک پیا ئەبێ ئەمەنە عەدالەت زۆر ئەبێ ئەوەنە پارە زۆر ئەبێ لەسەر زەویە ئەفەرمێ کابرا زەکاتەکەی دێنێ هەرچیەکە کەس نییە لێی وەربگرێ کەس نییە لێی وەربگرێ و ئەو وڵاتی عەرەبە ئەفەرمێ ئەو وڵاتە سەحراویانەی کە ئەیبینین گشتی بیابانە بەینی مەکە و مەدینە وەی چووبێ بۆ عومرە و حەج ئەزانێ کە گشتی سەحرایە کە ئەفەرمێ وای پێ تێ هەمووی ئەبێ بە باخ و باخچات یعنی ئاوی بۆ ئەڕوا و زەمانەکە ئەگۆڕێ حتا تەنانەت ئیسە لە سعودیە پایتەختی سعودیە ئەزانن ناوی چییە؟ ناوی ڕیاضە ڕیاض یعنی باخچە سعودیەیەکی بیابان پایتەختەکەی ئێستا باخچەیە و زیاتریش ئەبێ لە ئاخر زەمانە طبعا وە لە ئەحادیثی تریشمان هەیە پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمێ لە ئاخر زەمانە علم کەم ئەبێتەوە زانستی دینی یعنی و نەفامی زیادەکە زینا و خراپەکاری زۆر ئەبێ مەی خواردنەوە زۆر ئەبێ و پیاوان کەم ئەبنەوە بەهۆی کوشتارەوە هەتا وای پێ دێ لە ئاخر لە کۆتایەکانی زەمانە هەتا وای پێ دێ 50 ئافرەت یەک پیاو بەخێویان نەکا یعنی دایکی و خوشکی و خێزانی و مناڵەکانی خۆی یعنی یعنی یەک یەک پیاویان هەیە لە 50 نەفەر یعنی ئەوەش دێت لە ئاخر زەمانە و لە ئاخر زەمانە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ، زەمانێلێک دێت هەڵخەڵەتێنەرن، پیاوی ڕاستگۆ بە خەڵک بە درۆ تەماشایەکە، پیاوی درۆزن لە ناو خەڵکا جێی هینە یعنی جێی متمانەیە، کەسی ئەمین بە خائین ئەدرێ لە قەڵەم، کەسی خائین ئەبێ بە ئەمین لە ناو خەڵکا و لەو زەمانەیشا ڕوەیبضە قسە ئەکا یعنی دەم سپی خەڵک لە قسەکردنا کەسانی ڕوەیبضەن. وتیان ئەی پێغەمبەری خوا ڕوەیبضە چیە؟ فەرمووی بێ قیمەتترین کەس ئەبێ بە دەم سپی خەڵکی دە قسە لە شتە گشتیەکانە ئەکا. و هەروەها لەو بارەشەوە ئەحادیثی تر زۆرن بەڵام من ئەوەی کە حەزم کرد عەرزتانی کەم هەندێک لەو ئەحادیثانن زۆرن یعنی ژمارەیان لە 150 بەسەرەوەیە. یەکێکی تر لەوانە کە ئەویش هەر موهیمە لە کۆتایی حەدیثەکانە کە عەرزتان یەکەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ لەینقضن عرى الإسلام عروة عروة ئەفەرمێ پەتی ئیسلام هەڵوەش هەڵ ئەوەشێنرێتەوە پەت گرێ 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 هەڵ ئەوەشێنرێتەوە فكلما انتقضت عروة تشبث الناس بالتي تليها هەر جاری گرێیەکی ئەکرێتەوە ئەم گرێیانەی وا بەسرا گرێی دین گرێی ئەرکانەکانی ئیمان و ئیسلام کەم ئەبێتەوە لە ناو خەڵکا لە زەمانێکا گرێکان ئەکرێنەوە هەر گرێیەک کە کرایەوە خەڵک پەلاماری گرێکەی تر ئەدا ئەڵێن هەر ئەوە بمێنێ باشە یەکەم گرێ کە نامێنێ لە ناو خەڵکا پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمێ حوکمە ئەفەرمێ دەسڵاتی ئیسلام نامێنێ حوکم بە قورئان حوکم بە ڕێبازی بە ئیسلام لە مودەیەکە ها براینە چونکە لە کۆتا زەمانا باشترین حوکم دروست ئەبێتەوە بەس زەمانێک دێ حوکم نامێنێ و ئاخر شتیش کە لە ئیسلام نامێنێ نوێژە یعنی نوێژ ئەمێنێ تا ئاخر شت یعنی خەڵک هەر دەست بە نوێژەوە ئەگرێ هەتا ئاخر ئاخر شت تر کە نوێژەکەی ئەم حەدیثانە تقریبا ئەتوانم بڵێم کە عەرزم کردن ملخصی یان کورتکراوەی هەموو حەدیسەکانی فیتنەیە. لە کاتی فیتنەیە ئینسان چی بکا؟ کاتێ ئەم وەزعانە بۆ موسڵمان دروست ئەبێ چی لەسەر موسڵمان پێویستە؟ ئە ئەمەیان کە مەبەستی سەرەکی منە لە بابەتەکە. خاڵی یەکەم ئینسان پێویستە پەنا بگرێتە خوای تەعالا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەردەوام ئەیفەرموو تعوذوا باللە من الفتن ما ظهر منها وما بطن ئەفەرمێ پەنا بگرنە خوا لە فیتنە و لە ئاشوب ئەوەی دیارە و ئەوەی نادیارە. زۆر دوعا کردن براینە دوعا عیبادەتی ئەسڵیە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، الدعاء هو العبادە، لە حەدیثێکی تریشا کە حەدیثەکە سەنەدەکەی زەعیفیەکی تیایە ئەفەرموێ، الدعاء مخ العبادە، ناوەکرۆک و مۆخی عیبادەت دوعایە، بۆیە زۆر زەرورە دوعاکردن و زۆر زۆر پێویستە ئێمە پەنا بگرینە خوای تعالی. سێهەم زکر کردن براینە. زکر کردن، پێویستە ئینسانی مسوڵمان بۆ ئەوەی پارێزراو بێ لە فیتەن هەردەم زمانی پاراو بێ بە زکرەکان، زۆر زکر بکەین، زۆر لا الە الا اللە بکەین، زۆر سبحان اللە بکەین، زۆر الحمدللە بکەین، زۆر اللە اکبر بکەین، زۆر صڵاوات بەینە سەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، زۆر جار بڵێین لا حول ولا قوة الا باللە کە گەنجینەیەکە لە گەنجینەکانی بەهەشت، بە تایبەت زکری لا حول ولا قوة الا باللە. زۆر گرنگە لە کاتی فیتەنە لە کاتێکا موسیبەتێکت بەسەرا دێت ئینسان بڵێ لەو کاتە ناڕەحەتانە بڵێ ئەوە من پشتم بەخوای گەورە بەست یعنی لەو کاتەی کە زۆر ناڕەحەتە ئیعتیسام بە بەخوای پەروەردگار لە کاتی ناڕەحەتیەکانە. یەکێکی تر لەو شتانەی کە زەرورن دەستگرتن بە ئایەتەکانی قورئانەوە، بە حەدیثەکانی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم، بە زانایانی ئیسلامەوە. خوای تەعالا فەرمێ ئەی ئەو کەسانەی کە ئیماندارن گوێڕایەڵی خوا و گوێڕایەڵی پێغەمبەری خوا و گوێڕایەڵی زانایانی ئیسلام بن. براینە کێشەی ئێمە ئەوەیە کەسانی نەزان جاری وا هەیە پەیدا ئەبن ها لە حەدیثەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم. لە لە حەدیثێکی ترا پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمی علم لە ئاخر زەمانا فەرمی علم کەم بێ ئەمجا فەرمی علم ئەوە نییە کە هەڵبگیرێ یعنی کەمبوونەوەی ئەوە نییە علمەکە هەڵبگیرێ یعنی ئەو قورئانە هەر ماوە حەدیثەکانی پێغەمبەری صلی اللە علیه و سلم هەر ماوە بەس عالم ئەمرێ کەسانێک ئەمرن زانا کە لەو ئایەت و حەدیثانە باش تێناگەن کە کەسە زاناکان وەفاتیان کرد و خەڵک لە دوایان پەیا نەبوو، یانی کەسی تر نەبوو بە عالم شوێنی ئەوان بگرێتەوە، ئیتر کەسی نەزان خەڵک دانانشێ عالمی نەبێ. ئیسە سەیرەکەی تەماشاکەی لە شارێکی لە شارێکا تەماشاکە عالمێکی زۆر گەورە هەیە، ئەو عالمە فەقێی نییە، تەلەبەی نییە تا خەڵک پێ بگەیەنێ سبەی ببێتە جێگرەوەی ئەو، یان هەر خەڵک ناچێ بۆ لای. کە ئەو وەفات بکا خەڵکی نەزان پەیا بێ، خەڵک ئەچێ بۆ لای نەزانەکان پرسیاریان لێ ئەکا، کەسانێک یعنی سەر و گوێی دین علم ئەشکێنن، یعنی بە کوردی خۆمان ئەڵێن کۆڵکە مەلا، کەسانێک پەیا بن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ حتی اذا اتخذ الناس رؤوسا جهالا، خەڵکی نەفام پەیا بن، فسئلوا. پرسیاریان لێ ئەکرێ فأفتوا ناڵێن نازانین یەکسەر فتوا ئەدەن. یعنی ئێسە من فتوای وا ئەبیسمەوە یعنی یعنی دڵی ئینسان ئەپەنەمێنێ دڵی ئینسان ئاوسێنێ. یەعنی شتی وا زۆر سەیرە یەعنی زۆر عەجیبت دێ فتوای وا سەیر موخالەفەی ئایەتە جاری وایە موخالەفەی حەدیثی پێغەمبەرە و جاری وایە کەسێک کردوێتی کە خۆ ناو خۆی ناوە مەلا مشکلەکە ئەوەیە کەسی نەفام پەیا ئەبێ جا ئەو کەسە نەفامانە فتوا ئەدەن کە فتوایان دا سەر لە خۆیان و لە خەڵکیش ئەشێوێنن ئەوە زۆر موهیمە ئینسان دەستگردن بە هەوڵدا ئینسان فێری قورئان بێ، فێری ئەحادیثی پێغەمبەر بێ صلی اللە علیە وسلم، لە شەریعەتی خوا شارەزای بێ، ئەمجا زۆر پێویستە ئێمە مناڵەکانمان بنێرینە لای مامۆساکان و لە هەموو علی الاقل لە هەموو گەڕەکێکا پێنج شەش نەفەر ببنە جێگرەوەی زاناکان و مەلاکانمان. کوا کێ جێگری مامۆسا مەلا عەبدولکەریمی مودەڕسە؟ کێ جێگرەوەی مامۆسا عەبدوڵای پەرخییە؟ کێ جێی مامۆسا مەلا ئەحمەی شافعی ئەگرێتەوە؟ کێ جێ یانی ئەمانە هەر یەکێک کێ جێگایان ئەگرێتەوە؟ غێر کوڕەکانی ئێمە و کوڕی مسوڵمانان ئەی غێر ئەبێ ئێمە تەزحیە هەندێ جار هەیە ئەبێ قوربانی بین بەوەی کەوا مناڵەکانمان یان هیچ نەبێ لە ئەگەر خاوەنی پێنج مناڵی کوڕێکت لە کوڕەکانت تەرخان بکەی بۆ دین بۆی شارەزا ببێ لە علم و شارەزا ببێ لە دین. هەوڵ بدەین ڕیزی مسوڵمانان پەرتەوازە نەکەین یەعنی مسوڵمان وەحدەت یەکگرتنی مسوڵمانان زۆر زۆر گرنگە براینە دوژمن ئەو خاڵەی کە دوژمن ئەو دەرگایەی کە دوژمن دێتە ژوورەوە بۆ بۆ ناو لاشەی ئیسلام و زەربەی گەورە ئەدا لە جەستەی ئیسلام بریتیە لە تەنازع و تەفریقە هەر هەر مزگەوتێکیش نەک نەک وڵاتێک هەر مزگەوتێ تەفریقەی تێبکەوێ ئیتر تامی نوێژەکان نامێنێ. تەفریقە زۆر کێشەیەکی گەورەیە یەعنی لە قورئانا دەیەها ئایەتمان هەیە خوای تەعالا باس لەوە ئەکا کە موسڵمانان تەفریقە نەکەن ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم ولا تكونوا من المشركين من الذين فرقوا دينهم. یەعنی یەعنی بەڕاستی مسوڵمان گەرێ دوورترین کەس بێ لە تەفریقە بە تایبەت ئێمە ئەو تەفریقانەیش کە کە هەیە ئێستا لە ناو لە کوردستان مەسەلەن ئێمە خەڵک کوردین و لەم وڵاتە ئەژین یعنی ئەو تەفریقانەی کە لە ناو ئێمە سەرهەڵەدا و دژمن گەورەیەکاتەوە هەمووی مەسائلی خلافی ئیجتیهادین لە بین مەزهەبەکان هەر چوار مەزهەبەکە و هیچ کێشەیەکی تیا نییە یعنی ئەسڵەن ئەسڵەن مەسائلێ لێک نین تەفریقەی تا دروست بکرێ ئێمە غەیرە غەیرە مەز غەیر فیرقەی گومڕابوو لە وڵاتی ئێمەیان نییە یعنی مەزهەبێک نییە سەر لە خەڵک تێکدا لەم وڵاتەی ئێمە لە ناو دیندارەکان دیندارەکانە یعنی تەفریقەکانمان لەسەر مەسائلێکی بەسیتە مەسائلێک کە خوا مەجالی داوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مەجالی داوە عولەما تیایا ئیجتیهاد بکەن یەعنی مەسەلەی ئەوەی کە دەست نوێژ لە ئافرەت ئەشکێ یا لە ئافرەت ناشکێ لە دەست پێوەدانی ئافرەت ئەمە مەسەلەیەکە زانایانمان یعنی لە سەردەمی سەحابەوە خلافی تیایە هیچ کێشەیەکیش نەبوو ئەوەی دەست نوێژ ئەگرێتەوە لە دەست پێوەدانی ئافرەت لەگەڵ ئەوەیە کە نایگرێتەوە هیچ کێشەیەک نەبووە لەسەر ئەم مەسئلە هیچ کێشەیەک نەبووە تەسەورەکەن ئیمامی عومەر و ئیبن مەسعود ڕەئیان وا بۆ دەست نوێژ ئەشکێ ئیمامی عەلی و ئیمامی عوسمان ڕەئیان وا بۆ ناشتی و هیچ کێشەیەکیشی لەسەر نەبوو و مەسائیلەکانی تریش هەر وایە ئەو شتە وردانەی کە لەناو خۆمانایە بۆیە ئەبێ لەم مەسائیلانە زۆر وریا بین نەیەلین تەفریقە ببێ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. هاوڕێی باش، یانی ئەگەر ئینسان بۆی کرا لەگەڵ کۆمەڵێک لە مسوڵمانانە کۆمەڵێکی باش لە مسوڵمانانا بێ. براینە ئەگەر ئەگەر کۆمەڵێکی زۆر گەورەت نەدۆزیەوە لەگەڵ هەر لە گەڕەکەی خۆتا هیچ نەبێ لەگەڵ کۆمەڵێکی برادەری باشا بن بۆ ئەوەی لە کاتی تەنگانە و فیتنەکانە بەدەم یەکەوە بن تا نەفەوتێن کاکە ئێسە ئێمە ئەگەر من دوو هاوڕێی باشم لە گەڕەکەما نەبێ ئەی کێ هاتوچۆی ماڵەکەم بکا ئەی مناڵەکانم کێ نەسیحەتیان بکا جاری وایە مناڵەکەم کوڕەکەم گوێ لە من ناگرێ بەس گوێ لە دکتۆر ئاوات ئەگرێ یعنی زۆر ئاساییە من ئەگەر هاتوچۆمان هەبێ ئەگەر کوڕەکەم هەڵەیەکیشی بێ نەسیحەتی ئەکات دکتۆر ئاوات و بە گوێیەکە یا بە پێچەوانەکەیەوە. بۆیە هاوڕێی چاک زۆر زۆر گرنگە بۆ ئەوەی خۆمان و ماڵ و مناڵیشمان پارێزراو بن، ئێمە خۆشمان ئیحتیمال هەیە شەیتان بمانخەڵەتێنێ یانی خۆشمان با تەمەنیشمان گەورە بێ بۆ چەند کەس هەیە تەمەنی ڕیشیشی سپی بوو دوای ئەوە نعوذ باللە لێی تێکچوو. بێ ئومێد نەبوون. موسڵمان نابێ بێ ئومێد ببێ، مژدەی خۆش هەیە لە قورئان و حەدیثا کە بەردەوام ئیسلام ئەمێنێ و بەردەوام ئیسلام حەتا قیامەت هەر ئەمێنێ بە پێچ جاری وایش هەیە. نەک ئەوەنەش جاری وا هەیە ئیسلام وا زیاد دەکا وەکو لەو حەدیثە هاتووە کە مسوڵمان وا زۆر ئەبێ زەکاتەکەت نازانی بدەی بە کێ. یەعنی نەک مسوڵمانیش زۆر ئەبێ بەڵکو فەقیریش نامێنێ هەژاریش نامێنێ یەعنی دەلیلە کە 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 عەدالەتەکە زۆر زۆر ئەبێ و حوکمی ئیسلامیش بەرپا ئەبێ. گوێنەگردن بۆ درۆودەلەسەی تەلەفیزۆن و ڕاگەیاندنەکان. براینە جاری وا هەیە تەلەفیزۆنێ درۆیەکی وا ئەکا ورەی زۆر لە مسوڵمانان ئەڕۆخێنێ. هەر خەبەرێکی لارولێرت 20 هەر خەبەرێکی نەشازت 20 یەکسەر ڕووبکەرە مسوڵمانێکی شارەزا بۆ ئەوەی تێتگەیەنێ بڵێ کاکە من شتێکی وام بیستووە ڕاستە یا ڕاست نییە بۆ ئەوەی خوای تەعالا نەسیحەتمان ئەکا لە قورئانا لە چەند شوێنێکا یەکێک لەوانە مثلا خوای تەعالا فەرمی یا ایها الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا یعنی ئەگەر فاسقێ خەبەرێکی بۆتان هێنا تەئکیدی لێ بکەن لێی ورد ببنەوە لێ وردبوونەوە ئەوەیە کە بیگەڕێنیتەوە بۆ لای ئەهلی علم بۆ لای شارەزاکان بۆ لای کەسانی شارەزا تا تێت گەیەنن. وە ئێمەش ئەبێ بزانین خۆشەویستەکانم کە هەرچی فیتنە دێتە سەرمانە هەرچی ناڕەحەتی دێتە سەرمانە بزانین هۆکارەکەی هۆکاری سەرەکی بۆ خۆمان ئەگەڕێتەوە بۆ گوناح و تاوانی خۆمان بۆ لادانێک کە خۆمان هۆکارەکەین یعنی لادانێک لە عەقیدە لە بیر و باوەڕ بۆیە من وەکو نەسیحەتێکی برایانە بۆ هەموومان ئەیکەم ئەم قسە بۆ بەڕێزتان و بۆ خۆشم دەستگرتن بە عەقیدەوە زۆر زۆر گرنگە. دەست گرتن بە عەقیدەی ئیسلامەوە براینە زۆر کەسێ شتەکانی لێ تێکەڵ بووە زۆر کەسەیە زۆر اعتیادیە لەلای کافرێک و مسوڵمانێ لە بڕێ مەواقیفا لەبەر بڕێ شتی شتی یعنی زاهیر ئەڕوا پشتگیری لە کافرەکە ئەکا واز لە مسوڵمانەکە دێنێ بەڵکو دوژمنایەتی مسوڵمانەکەشەکە ئەمە زۆر سەیرە یعنی ئەمە مخالفەی یەکەم ڕکنی ئیسلامە کە شایەتمانە. یەعنی کە ئەتۆ ئەڵێ ئەشهەدو ئەن لا ئیلاهە ئیلا اللە یەعنی ئەمە مەعنای چییە لا ئیلاهە یەعنی من نەفی هەرچی خوایەک هەیە هەرچی کەسێک هەرچی شتێک کە ئەپەرسترێ جگە لە خوا کە مخالفەی مەنهەجی خوایە من خوا حافیزی لێ یەکەم تەواو الا اللە تەنها اللە نەبێ تەنها ڕێبازی اللە نەبێ یانی ئەمە مەعنای ئەوەیە کە تۆ ئەبێ پابەندی شەریعەتی خوا بی ئەبێ دۆستایەتیت بۆ ئەو کەسانە بێ کە پابەندی شەریعەتی خوان و ئەبێتیش نەفرەت بکەی لەوانەی جگە لە خوان ئەگەر بڕۆی تەماشای سورەتی ممتحینە بکەی لە قورئانا تەماشاکەی بزانم ئیبراهیمی باوکمان پێغەمبەر ئیبراهیم عەلەیهی سەلام چی بە قەومەکەی ئەڵێ؟ ئەڵێ من تەبەڕاتان لێ ئەکەم و لەوەی ئەیپەرستن جگە لە اللە و لە نێوانی من و ئێوەیا دژایەتی دوژمنایەتی دەستی پێ ئەکا هەتا نەگەڕێنەوە بۆ سەر دینەکەی خوا. ئەی ئێمە سەیرەکەی زۆر بە ئاسانی مسوڵمانان کافرێکیان جاری وا هەیە پێ باشترە واللە مسوڵمانی مسوڵمان وا بووە لە زەمانی جۆرج بۆشە قسەی بە مسوڵمانە کرد قسەی بە نەکرد ئەوی بۆش بۆش برنج خۆش لەبەر خاتر برنج خۆش برنجەکەی بۆش کە بە بەلاشی نایدا پێ بۆشی پێ باشترە لە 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 مسوڵمانێ جاری وایە لە لە کەسێک کە هاوزمانەکەی خۆیەتی مسوڵمانێ یعنی بە کوردی وەلا و بەرا مەسئلەیەکی زۆر حەساسە و مەسائلەکانی تری عەقیدەیش مەسەلەی قەدەر، زۆربەی کێشەکانی ئێمە لە مەوزوعی قەدەرایە، مسوڵمان وا هەیە بچوکترین شتی بەسەرا دێ یەکسەر دەست ئەکاتە بۆڵە بۆڵ نعوذ باللە. ڕۆژێکیان لەگەڵ مامۆستایەکی بەڕێزا چوین سەردانی ماڵی پیاوێکمان کرد، پیاوەکە هەم سەیدە هەم ڕەئیس عەشرەتی خۆیەتی هەم پیاوێکە باوەڕ بکەن ئەوەندەی من ناسیبێتم لە ڕیزی بەردەمی نوێژەوەیە لە ڕیزی یەکەم دەگمەن بینیومە لە ڕیزی دووهەم بێ لە ڕیزی یەکەمی نوێژە کێشەیەکی لێ قەومابوو کێشەیەکی عەشایەری لێ قەومابوو تەقەیەکیان کردبوو دابوو لە قاتی سەرەوەی خانۆکەیان تەقەیەک فیشەکێک کە ئێمە چوین وەکو چوینە دەبیەوە ئەحواڵی بپرسین یەکەم قسە کە دانیشتین پرسیاری ئەحواڵیمان کرد من و ئەو مامۆستایە یەکسەر وتی وەڵا برا چی بڵێم خوا کەسی نەدۆزیەوەتەوە باری باتە سەرا ئیلا من نەبێ یەکەم قسەی سبحان اللە ئەلەو کاتە من بەو مامۆستایەم وت وتم ئەزانی ئێمە خەڵکمان لەسەر عەقیدە پەروەردە نەکردووە ئێمەی مەلا یانی ئێمە هێشتا ماوێتی یانی باشە ئەو خەڵکە بێت تێ بگا کە ئەم مەسائیلانە ئەمە ئیمتیحانە ئەمە قەدەرە. هەرچی خوا لەسەرتی نووسیبێ هەر ئەوەیە، هەرچی خێرێک بێ وەڵڵاهی ئەگەر بۆ تۆ بێ هەموو دونیا، وەکو لە حەدیسەکەی پێغەمبەر هاتووە صلی اللە علیە وسلم، هەرچی دونیا هەیە ناتوانێ مەنعی ئەو خێرە بکا ئەگەر بۆ تۆ بێ. وە ئەگەر شەڕێکیشت بۆ بێ هەرچی دونیا هەیە ناتوانێ لە تۆ بیگێڕێیتەوە ئەگەر بۆ تۆ بێ. ئەمە ئیمتیحانە دونیا، یانی ئەگەر ئێمە وەتەما بین لە دونیایا بەهەشتمان بۆ ساز بکرێ شتی وا موستەحیلە. هیچ کەسێک نییە لە دونیا تووشی نەخۆشی نەبێ. هیچ کەسێ لە دونیا نییە تووشی ناڕەحەتی و کەس مردن و دۆست مردن. براینە تەماشای پێغەمبەرەکان بکەن، تەماشای محمد المصطفی بکەن. سەیدی خەڵقە، خۆشەویستترین خەڵقی خوایە، بەڵام تەماشاکە براینە چی موسیبەتی تووشە بێ. هەر لە ژیانی خۆیا خۆشەویستترین کەسی کە هاوسەرەکەیەتی، سەیرەکەی تەماشاکەی هەر لە ژیانی خۆیا لە ناڕەحەتترین کاتەکانا خوای تەعالا ئەیباتەوە. ئەسڵەن پێش ئەوە دایک و بەبێ بەبێ باوک لە دایک ئەبێ پاشان لە شەش ساڵانە دایکی وەفاتەکا پاشان کە ئەکەوێتە لای باپیرە خۆشەویستەکەی کە نازی پێ ئەدا ئەویش وەفاتەکا پاشان خێزانە خۆشەویستەکەی و مامە خۆشەویستەکەی کە داڵدەی داوە ئەوانیش وەفاتەکەن کە پاڵپشتێکی زۆر بەهێز بوو بۆ ئەو هەردوویان پاشان چەند مناڵی ئەبێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر هەموویان پێش خۆی وەفات ئەکەن ئیلا فاتیمە نەبێ فاتیمەیش خەبەری پێ ئەگا لە سەرەمەرگا کاتێ فاتیمە دەست بە گریان ئەکا ئەچپێنێتە گوێچکیا کە ئەچپێنێتە گوێیا پێی ئەڵێ تۆ یەکەم کەس لە کەسوکارەکەم کە ئەگا بە من یانی وەفاتەکە تۆی یانی هەواڵی مردنی ئەویشی پێ ئەدەن. ئەمە ئیتر ئێمە کە مەعقولە یانی تووشی موسیبەتێ بین یەکسەر دەست کەین بە بۆڵا بۆڵ شتی وا زۆر سەیرە یانی نابێ موسڵمان وابێ یانی ئەم مەسائیلانە ئەم فیتنانە بەڕاستی بە عەقیدەیەکی پتەوەوە بەرامبەری ئەتوانی بوێسیتەوە ئەبێ ئیمانت قایم بێ بەخوا ئیمانت قایم بێ بە بە مەلائیکە ئیمانت قایم بێ بە پێغەمبەران بە کتێبە ئاسمانیەکان بە ڕۆژی قیامەت و قەناعەتت وابێ ئەم دونیا قۆناغێکە لە پێنج قۆناغ تۆ قۆناغی یەکەمیت بڕیوە قۆناغی دووەمت بڕ قۆناغی یەکەم چییە؟ عالەمی ئەڕواحە نەما قۆناغی دووەم سکی دایکە نەما ڕۆشت قۆناغی سێیەم ئێستە لە ناوێ ئەژێین قۆناغی چوارەم چییە؟ ژیانی بەرزەخە ناو قەبر قۆناغی پێنجەم قیامەتە زیندووبوونەوەیە یانی ئەم قۆناغانە ئێمە چەندێکیمان بڕیوە ئێمە لە ناوڕاستین یانی ئەبێ ئەو دوو قۆناغەش ببڕین یانی ئەمە مەعقول نییە ئێمە ئیمانمان بە قیامەت زەعیف ببێ هەروەها ئیمان بە قەزا و قەدەر ئەم مەسائیلانە زۆر زۆر گرنگن خۆشەویستەکانم و لە کۆتاییشا حەزەکەم ئینسانی موسڵمان ئاگادار بێ بە جوانی دوژمنەکانی خۆی بناسێ و دوژمنی سەرەکی ئێمە تەبعەن شەیتانە ئەوە ئیتر زۆر زەرورە ئینسان شەیتان بناسێ لەبەرەوەی بزانێت چی کاتێ شەیتان شتی بۆ دروستەکە چی کاتێ دێتە ناو نەفسیەوە و وەسوەسەی بۆ دروستەکە ئەوەش ئەوە دوژمنی یەکەمە دوژمنی دووهەمی ئێمە کافرەکانن ئەو بێ باوەڕانەن کە بەڕاستی نایانەوێ مسوڵمان ئیسراحەت کە ها دیتانە چیمان پێ ئەکەن وڵاتێک خەریکە نامێنێ لە وڵاتانی ئیسلام ئیلا لە ناوە ئاژاوەی تیا دروست ئەکەن وای پێ ئەکەن ئەماندەن بە گژی یەکا تا زەعیفە بین و خۆیان ئەبن بە خاوەنمان قاعیدەیەکیان هەیە ئەوان ئەڵێن فرق تسد ئاژاوە و دووبەرەکی لە ناو خەڵکا بنێرەوە ئەبی بە گەورەیان فرق تسد و دوژمنی سێیەممان بریتین لە مونافیق و دووڕۆکانی ناوخۆ. ئێسە کافر ناتوانێ یەکسەر بێ بۆ ناو ئیسلام ئەگەر مونافق ڕێی بۆ خۆش نەکا. ئەو مونافقانەی کە دژایەتی پێغەمبەریان کرد، ئەو مونافقانەی کە چەندین ئایەت لە قورئانە لەبارەی ئەوانەوە دابەزیوە. هەر با بڵێین سەرەتای سورەتی بەقەرە باسی سێ کۆمەڵەکە، کۆمەڵی یەکەم ئیماندارانن. چەند ئایەتێکی کەم باسی ئەکا سێ ئایەتە یان چوار ئایەتە باسی ئەوان ئەکا کۆمەڵی دووەم کافرن دوو ئایەت باسی کافرەکان ئەکا کۆمەڵی سێیەم منافقە سیانزە ئایەت باسی ئەوان ئەکا و چەندین لە سوورەتی بەقەرا لە چەند شوێنی ترە لە سوورەتی ئالی عیمرانە لە سورەت تەوبە لە سورەتی منافقونە لە چەند شوێنی ترا خوای تعالی باسی منافقمان بۆ کە کە منافق لە ئێمە ڕازی نابێ کافر لە ئێمە ڕازی نابێ ئێمە بێ بیان ناسین و پیلانەکانیان بزانین تاوەکو بتوانین خۆمان لەو فیتنانە بپارێزین. جا ئێستا ئەپاڕێینەوە لە خوای پەروەردگار داوا ئەکەین لە خوای پەروەردگار بۆ خاتر ناوە جوانەکانی خۆی بۆ خاتر ئیسمی عەظیمی خوای خوای گەورە بمان پارێزێ لە هەموو فیتنە و لە هەموو مصیبەتێک کە ڕوومان تێئەکا. اللهم. صل وسلم وبارک علی حبیبنا وقائدنا ومقتدانا محمد وعلی آله وصحابته اجمعین یا ربنا تقبل منا دعاءنا اللهم تقبل منا دعاءنا اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا اللهم وكره إلينا الكفر والفسوق والعصيان اللهم إنا نعوذ بك من قلب لا يخشع ومن علم لا ينفع ومن نفس لا تشبع ومن دعاء لا يستجاب لها اللهم يا ربنا نسألك يا الله بما سألك نبينا محمد صلى الله عليه وسلم وما وبما سألك الأنبياء من قبله يا الله اللهم ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب یا ڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە بە ناوە جوانەکانت داوا ئەکەین بە ئیسمی عەظەمت یا رب العالمین داوات لێ ئەکەین خوایە یا ڕەبی دڵمان بەهێز بکە ئیمانمان بەهێز بکە خوایە بتوانین بەرامبەر هەموو ئەو فیتنانەی کە ڕوومان تێ ئەکەن سابر و ئارامگر بین یا رب العالمین خوایە ئیسڵاحمان بکەی یا ڕەبی ئیسڵاحمان بکەی یا ڕەبی ئیسڵاحی ماڵ و مناڵمان بکەی یا ڕەبی ئیسڵاحی کەس و کارمان بکەی ئیسڵاحی خێزانەکانمان بکەی یا رب العالمین یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتری ئیسمی عەزەمی خۆت یا رب العالمین ئیسڵاحی کاربەدەستانیشمان بکەی یا ڕەبی بەرەو چاکە و خێر بیانگێڕیتەوە یا یا ڕەبی وایان پێ بکەی یا ڕەبی بەرگری لە دینەکەی تۆ بکەن هەڵگری پەیامەکەی تۆ بن ئاڵای تۆ بە ئاڵای خۆیان بزانن یا رب العالمین یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت خوایە یا ڕەبی خوایە تاوانمان زۆرە گوناحمان زۆرە خوایە بە گوناحی خۆمان لەگەڵمانا نەیکەی یا ڕەبی بە گوناحی خۆمان لەگەڵمانا نەیکەی یا ڕەبی خوایە خوایە بە ڕەحمەتی خۆت لەگەڵمانا بیکە یا اللە یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین لێت ئەپاڕێینەوە ئەم جەمعەی کە لەم شوێنە دانشتوون ئەم برایانەی کە لەم شوێنە دانشتوون ئەوانەشی کە گوێیان لەم وتارە یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت لە گوناحی هەموومان خۆش بە یاڕەبی یاڕەبی لە گوناحمان خۆش بە خوایە عەفومان بکە خوایە هیدایەتمان بدە خوایە دامەزراومان بکە خوایە ثەباتمان پێ ببەخشە یاڕەبی خوایە ثەبات و دامەزراویمان پێ ببەخشە تا ئەو ڕۆژەی ئەگەڕێینەوە لای تۆ یاڕەب العالمین خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت برایەتی و تەبایی بخەیتە نێوانی موسڵمانانەوە یاڕەبی خوایە ڕیزی موسڵمانان یەک بخەی یاڕەبی ڕیزی موسڵمانان یەک بخەی یاڕەبی کوشتار و ئاژاوە و فیتنە لە وڵاتی ئیسلام لا بدەی یاڕەبی خوایە ئەمن و ئاسایش بەرقەرار کەی لە وڵاتی ئێمەشا یاڕەب العالمین و هەموو وڵاتانی تری ئیسلاما یاڕەب العالمین خوایە بەرەکەت خەیتە ڕزقمانەوە بەرەکەت خەیتە ڕۆزیمانەوە یاڕەب العالمین خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت ئەم دوعایانەمان لێ قبوڵ بکەی هیدایەتمان بدە یا رب العالمین بۆ ئەوەی دوعای چاک بکەین دوعای لێ بکەین کە تۆ قبوڵت بێ آمین آمین یا رب العالمین سبحان ربک رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.